لە پێشێلکاری دژی ڕۆژنامەنووسان عێراق لە خۆرهەڵاتی ناوەڕاست لە پلە یەکەمدایە و لە هەرێمی کوردستانیش 419 حاڵەتی پێشێلکاری تۆمار کراوە و کە یێنێنیش یەکێکە لەو دەستگایانەی زۆرترین پێشێلکاری بەرامبەر ئەنجام دراوە. سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستانیش ڕایدەگەیەنێت بە بەراورد بە ساڵی 2016 بە تایبەت لە دوای ڕووداوەکانی کەرکووک پێشێلکاریەکان سێ ئەوەندە زیادیان کردووە. ئوسامە هەباهەبا بەڕێوەبەری پرۆژەکانی ڕێکخراوی پشتیوانی نێودەوڵەتی میدیا لە عێراق ناسراو بە IMS بە ڕۆژنامەی سەباح ئەلجەدیدی ڕاگەیاندووە لە خۆرهەڵاتی ناوەڕاستدا عێراق یەکەم وڵاتە کە زۆرترین ژمارەی پێشێلکاری دژی ڕۆژنامەنووسان تێدا تۆمار کراوە. لە کاتێکدا 7 ساڵ پێش ئێستا سووریا لە ڕیزبەندی یەکەم وڵات بوو بۆ پێشێلکاری دژی ڕۆژنامەنووسان. دەژڵێت لە کاتێکدا کە کاری ڕۆژنامەگەریەکێکە لە بنەماکانی دیموکراسی، بەڵام ئاماژەکان ئەومان پێدەڵێن کە کاری ڕۆژنامەگەری لە لێواری مەرگدایە. بەرپرسەکەی ڕێکخراوی پشتیوانی نێودەوڵەتی میدیا IMS وتیشی ئەو مافو ئازادیانەی لە دەسوور و یاساکانی عێراق و هەرێمی کوردستان داهاتووە بەزنیە بۆ پشتیوانی ڕۆژنامەنووسان و ناتواندرێت پشتیان پێ ببەسرێت. بۆیە پێویستە فشاری زیاتر بخرێتە سەر دەسەڵاتی یاسادانان بۆ ئەوەی یاسای زیاتر لە بەرژەوەندی و ڕۆژنامەنووسان دەربچێت. سانتەری میترۆ وەک ڕێکخراوێکی بێلایەنی بەرگریکار لە مافی ڕۆژنامەنووسان راپۆرتێکی بەناونیشانی سەروەرنەبوونی یاسا هەڕەشە لە دیموکراسیەت و ئازادی ڕۆژنامەنووسی دەکات بڵاو کردوەتەوە و تێیدا ئاماری پێشێلکاریەکانی ساڵی 2017 دژی ڕۆژنامەنووسان بڵاو کردوەتەوە کە پێشێلکاریەکان بەرامبەر 338 ڕۆژنامەنووس و دەستگای ڕاگەیاندن ئەنجام دراوە. لەوانە 4 حاڵەتی کوژران، 2 حاڵەتی تێرۆری ڕۆژنامەنووسان، 14 حاڵەتی بریندارکردن لە کاتی ڕووماڵدا، 10 حاڵەتی برینداربوون لە کاتی ڕووماڵکردن لە بەرەکانی جەنگدا، 206 ڕێگری لە کاتی ڕووماڵکردن، 12 حاڵەتی شکانی کەلوپەلی ڕۆژنامەوانی، 25 حاڵەتی دەستگرتن بەسەر کەلوپەلی ڕۆژنامەوانی، 33 حاڵەتی دەستبەسەرکردن بە بێ فەرمانی دادگا، 10 حاڵەتی دەستگیرکردن بە بڕیاری دادگا، 58 حاڵەتی هێرش و لێدان، 18 حاڵەتی هەڕەشەکردن لە ڕۆژنامەنووسان، 2 حاڵەتی تەقەکردن، 3 حاڵەتی تەشویش و هێرشی ئەلکترۆنی، 8 هێرش و تاڵانکردن و سوتانی نووسینگەی ڕاگەیاندن، 7 حاڵەتی ڕاگرتنی پەخش، 5 داخستنی نووسینگەی دەستگاکانی ڕاگەیاندن. سانتەری میترۆ ئەوە دووپات دەکاتەوە لە پاڵ ئەرک و بەرگری ڕێکخراوەکانی تایبەت بە کاری ڕۆژنامەوانی ناکرێت کاتێک دەسەڵاتی سەربازی جێگەی بە یاساکار پێکراوەکان لێش دەکات ڕێکخراوەکانی تری کۆمەڵی مەدەنی بێدەنگ بن و هیچ هەڵوێستێکیان نەبێت. بەهۆی ئەو دۆخەی لە دوای 16 ئۆکتۆبەر بەسەر کەرکووکدا سەپێندرا، دەسەڵاتدارانی ئێستای کەرکووک ڕێگە بە ڕووماڵی کەناڵە عێراقیەکان دەدەن، بەڵام ڕێگری لە کەناڵە کوردیەکان دەکەن. لە کاتێکدا ژمارێک لە کەناڵە عەرەبیەکان پاساو بۆ بەکارهێنانی توند و تیژی دژی کورد دێننەوە کە ئەمەش پێچەوانی یاسای کاری ڕۆژنامەوانیە و لەو بارەیەوە سەنتەری میترۆ نیگەرانی خۆی دووپات دەکاتەوە. لە راپۆرتەکەی سەنتەری میترۆ دەهاتووە لە ساڵی 2003 تاوەکو ئێستا 303 ڕۆژنامەنووس لە عێراق تێرۆر کراون کە ژمارەیەکیان لەلایەن مافیاکانی گەندەڵیەوە بووە. لە ساڵی 2017 دیاردەی جیاکاری بەرامبەر کەناڵی KNN و ژمارەیەک دەستگاکانی دیکەی ڕاگەیاندن لە ڕووماڵی بەرەکانی جەنگدا بە ئاشکرا پەیڕەو دەکرا، بەڵام ڕێگە بە کەناڵەکانی سەربەدەسەڵات و میدیا سێبەرەکان دەدرا کە ڕووماڵی ڕووداوەکان بکەن. لەمڕۆ تەنیا لە ساڵی ڕابردوودا 41 پێشێلکاری بەرامبەر کەناڵی KNN و ڕۆژنامەنووسەکانی ئەنجام دراوە. پێشێلکاری و هێرشکردنە سەر ڕۆژنامەنووسان و دەستگاکانی ڕاگەیاندن لە ساڵی 2017 بە جۆرێک بوو کە ببووە مایی نیگەرانی دایان ڕێکخراوی نێودەوڵەتی وەک نەتەوەگرتوەکان و کۆمیتەی بەرگری لە مافی ڕۆژنامەنووسان ناسراو بە CPJ و ڕێکخراوی هیومن رایتس وۆچ و چەندانی دیکە. دیاری محەممەد ڕێخەری سەنتەری میترۆ دەڵێت بە بەراورد بە ساڵانی ڕابردوو ژمارەی پێشێلکاریەکان بە ڕێژەیەکی بەرچاو ڕووی لە هەڵکشان کردووە. دەژڵێت بەشێکی زۆر لە بەرپرسان و دەسەڵاتداران لە هەرێمی کوردستان وەک ئەوەی ڕۆژنامەنووسان دوژمنی دەسەڵات بن مامەڵایان لەگەڵ دەکەن. ئەو ڕێخەرەی سەنتەری میترۆ داوای قەرەبووکردنەوە بۆ ئەو ڕۆژنامەنووس و کەناڵانەی ڕاگەیاندن دەکات کە لە کاتی هێرش و پەلاماردا ڕووبەڕووی زەرەر و زیان دەبنەوە. ئەوە سەرباری ئەوەی پێویایە پێویستە لە ڕێگەی دەستوور و یاساوە زیاتر کارئاسانی بۆ کاری ڕاگەیاندن
لا هرمی کردستان بکرد. لابش کی دیگر راپورتکی سنتری میترو دا رخنی اول لعنتی دسالات دکرد که اجمارگ لهرش برکان ناسراون بلام نه ز امنی کان هیچ لپیشینوی کان کردو نداوا کاری گشتیش دوسی کانی زولاندوا. سندیکر روزنامه نوسانی کردستانی چند روز اکبر لیستا بلاوی کردو لا سال 2017 137 پیشل کاری برانبر روزنامه نوسان کراو با براورد با سال 2016 بتای بلدوی روداوکانی کرکوک پیشل کاری کان سی اونده زیادیان کردو. سکرتیری سندیکر روزنامه نوسانی جوادو پاد دکاتوا اگر گورانکاری لو جنگیده نکرد که تیده ده جین، سندیکا و سنتر و رخراوکانی برگریکال لا مافی روزنامه نوسان نتوانن هیچ گورانکاری انجام بدن.